سەرەتا زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە. بەڵێ دەست خۆش. ئەمەوێ بەوە دەست پێ بکەم کاتێک کە هەرزەکار بووی قەت ڕۆژێ لە ڕۆژان بیرت لەم چارەنووسە کردەوە تۆ بکەویتە دیواری زیندان؟ قەت بیرم لێ نەکردبۆوە. ئەی بۆ کەوتیتە ناوی؟ یاریزان بووم بەتەڵی عێراق بووم لە مەکتەبا یەکەم بووم لە 2009 وە ئەو شکستم هێنا ئەو شکستە گەورەم هێنا بەسەر خۆما. ئەم شکستە یەکەم هەنگاو کە بەرەو ئەم شکستەی بردی چی بوو؟ بەڵێ چۆن لەلایەن بوو؟ کێ بوو؟ لەلایەن برادەرێکی خۆمەوە بوو لەلایەن ما هەموو هەموو شتێ هاو بەسەر ماما دێ هۆشبەرەوە هەموو شتێ. عومرت چەند ساڵ بوو؟ 2009 بوو وەڵایی لە بیرم نایە عومرم چەند ساڵ بوو بەس مناڵ بووم زۆر گەورە نەبووم. موالیدی چەنی؟ 90 موالید نەوەتم 1990 هەشت و نۆ. یاریزانی بەتەڵی عێراق بووم 100 مەتر و 200 مەتر لە مەکتەبیشا لە پەیمانگا بووم. هاوڕێی مەکتەبت فێری کردی؟ نەخێر هاوڕێی دەرەوەم. هاوڕێی کۆڵان؟ بەڵێ ئارە وەڵا. مناڵی گەڕەکی خۆتان؟ بەڵێ. ئەویش مناڵ بوو یا ئەو گەورە بوو؟ ئەویش مناڵ بوو وەڵا. قەت پێکەوە چوونەتە زیندان تۆ و ئەوەی فێری کردی؟ بەڵێ 2016 بوو. ئەو تەرکی کردووە؟ تەرکی نەکردووە نەوەڵا ئەویشە گیراوە تا ئێستا. یەکەم جار. ئەو لە من خراپتر پێچەنەوەتەوە. ئارە وەڵا. یەکەم جار بە دەرمانی ئاسایی دەستت پێ کرد؟ ها یەکەم جاریش بە دەرمانی کریستاڵ دەستم پێ کرد شیشە. شیشە؟ بەڵێ لە 2000. قەت هیچ کەس پێی نەوتبووی ئەمە زۆر کوشندەیە و. زۆر وتیان پێم ماڵەوە عاجز بووم هەنێ شتیشی زۆر جۆرە گەورە گەورە لە تەزا تەرکم ما ساڵێک تەرکم ما هاتمەوە بۆی کچم بەجێ هێڵاوە خێزانم تەڵاق داوە ژنم هێنا کچم بوو بۆ زروفێکی باشم هەبوو ماڵەوە یارمەتیان نام غەستیان بۆ بکڕی هەموو شتێک هەموو شتێکیان بۆم کرد بەس دەرمان وای لێکردم زۆر زۆر دواکەوتم هەتاکو بڵێ ئێستا برادەرەکانم هەمووی هەمووی مامۆستان هەموو یارزانی عێراقن خۆمیش بەتەڵی عێراق بووم چیت خوێن بوو؟ پەیمانگا مەخوێن پەیمانگای وەرزشی یانی هەر بە خوێندکاری توش بووی؟ بەڵێ و شەش مانگیش 2011 بوو شەش مانگ لە نادی پێشمەرگە و نادی کەمال سەلیمی سلێمانی یاریم کرد بۆیان لەگەڵ مامۆستا عەلیە یاریزانی دوو گۆڵی بوو یا ساحە و یاریزانی مەیدان؟ ساحە و مەیدان 100 مەتر و 200 مەتر لەگەڵ نەهرۆیە لەگەڵ بابانە خەڵاتیشت هەیە؟ خەڵاتیشم هەیە ئەی هی تۆ زیوم هەیە ئێستا توانی دە مەتر ڕابکەی؟ نا وەڵا دە مەتر زۆرە بۆ من وەڵا دوو مەتر زۆرە. ئەی پێش ئەوە چەند مەتر ڕاتەکرد؟ 100 مەتر و 200 مەتر یاریزانی بەتەڵی عێراق بووم لە شەبابە. ئارە وەڵا. یەک هەڵە. یەک هەڵە بچوک بوو زۆر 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 هەڵەیەکی زۆر بچوک بوو. ئەی ئەو بە شکستێکی هەمیشەییە. هەڵەیەکی بچوک شکستێکی هەمیشەیی هەتاکو بڵێی. چەند چەند ساڵی تەمەنت لە زیندانا بووی؟ زۆر زۆر گیراوم. زۆرم تەواو کردوە بەس بۆ هەنێ گەنج ئەڵێم دوای خۆم هەیە ئێستا دەرمان ئەخوا و نەگیراوە داواکارم داواکارم بۆ خوا ئەڵێم بۆ حکومەت و شت نا بۆ خوا ئەڵێم تەرکی بن لەبەرەوەی زۆر زۆر خراپیان بەسەریان هەنێ کەسێ حاڵی باش و دەرمان ئەخوا بەس و حاڵە باشە نامێنێ قوڕەچی بەسەریانە دایک لێ بێتەوە خێزان لێ بێتەوە مناڵ لێ بێتەوە برا لێ بێتەوە خۆشک لێ بێتەوە سە من خۆم شخصی خۆم دایکم نەبێ هیچ کە نایە بەلاما ئەوەش مناڵی ئەوم دایکمیش دوسە ڕۆشتە نامێنێ بۆ شەست حەفتا ساڵ تەمەنێتی بمری کێ برا و ئامۆزا و کەس و مام کەس نایە بەلاتەوە برا و ئامۆزا و کەس و کار یەک جا دوو جا سێ جا هاتن بەلاما. تۆ کە یەکەم جار گیرای بۆ دووەم جار دەستت پێ کردەوە؟ هەڵە بووم. کە دووەم جار گیرای بۆ سێیەم جار هەم دەستت هەڵە پێ بووم. کردەوە؟ کە سێیەم جار گیراوی دەستی پێ ناکەیتەوە؟ باوەڕ ناکەم ئەم جارەیان قەت. لەناو ئەم دیوارانەی زیندانا بیر لە چی ئەکەیتەوە؟ بیر لە هەموو شتێکی چاکەی خۆم ئەکەمەوە پێشوو ئێستا لە کوێم و ئەو کاتە لە کوێم. بیر لە زۆر باشەکانی هە ئێستات زۆر ئەکەیتەوە؟ پەشیمانم هەتاکو بڵێی با هەنێ گەنج ماوە بیکا بە من ئەمن بە بکا بە نموونە ئەو قسانەی من و بڕۆن پرسیار بکەن ئەگەر ئەمناسنیش لە تلفزیۆن. ئێستا من تۆزێکی تر ئەڕۆمەوە تۆ ئەلێرەوە ئەڕۆیتە ژوورێ. بەڵێ. خەو بە چیەوە بینی لەوێ؟ بە ڕابردوو. ڕابردووش نایەتەوە تازە. پەشیمانی. بەڵام ئەتوانی ئەتوانی ئایندە دروست بکەیتەوە ئەم جارە. ان شاء اللە. پلانت داناوە؟ پلانم داناوە زۆر ئەروەڵا. بڕۆیتەوە دەرێ چی ئەکەی؟ پلانی گەورم داناوە بۆ خۆم ان شاء اللە. یەک شتە پلانەکە دوورکەوتنەوە لە مادەی هۆشبەر هەموو شتێک دێتەوە بۆ خۆی وەکو خۆی من ئێستا خۆم ماڵ قەوڵیان پێیاوم وتوێتی مادەی هۆشبەر مەخۆ دوورکەوە هەرچی تۆ لەسەر عەزیزەدا بۆ دەکەین کێ؟ ماڵەوەمان ئامۆزا برا برا گەورە خوشکی گەورە لە ئۆربان دوورکەوە لە مادەی هۆشبەر هەموو شتێ دێتەوە ئیش دەستکەوت ئیشت دەستەکەوێ. چەنێکە کچەکەتت نەدیوە؟ وەڵاهی کچەکەم خۆم بینیومە بەس دایک و باوکم نایەڵن بیبینم ئەڵێ تۆ مادەی هۆشبەرە خۆی هەر گوناحە تۆ بیبینی تۆ بەخێوی کەی. ئێ ڕاستیش ئەکا. لێرە لەگەڵ گەنجەکان شەوانە باسی چی ئەکەن؟ باسی زۆر شت ئەکەین پەشیمانین هەمووی هەمووی پەشیمانە هەتاکو بڵێی یەکم جار دووم جار بەو گەنجانە ئەڵێم کاتە تازە فێر بوونە یەکم جار دووم جار خۆ دەرمان ها باوکە ڕۆ دەرمان ئازایی ئازایی نییە بەس زۆر زەرەرمەندە هەتاکو بڵێ پەشیمانیە زەرەرمەندە شتی خراپ بەس بەسەری بەیەت برا هەموو شتێ. چەند جۆریانت کێشاوە؟ وەڵایی من دوو سێ جۆرم کێشاوە کریستاڵم کێشاوە خۆ نەگەیشتویتەتە دەرزی و شت؟ وەڵایی گەشتم بە دەرزیشا. بەس دەرزیەکە وازت لێ هێنا؟ وازم لێ نەهێنا وەڵا ئەخیر جار کە گیرای دەرزی بوو؟ ئارە وەڵا. قەت لە زیندانا دەستت کەوتووە؟ لە لێرە نا. لێرە نا لە ئاسایش نا لە چاکسازی. لە چاکسازی من نەچوومە بۆ چاکسازی بەڵێن هەیە زۆر هەیە پێش ماوەی 23 32 نەفەریان هێنا بۆ. تۆ زیندانی کوێ و کوێ دیوە؟ هی بەغام بینیوە، هی کەلارم بینیوە، هی سلێمانی بینیوە. لە ناو زیندان قەت دەستت نەکەوتووە؟ قەت. هەبووە پێش نەمکێشاوە. هەبووە لە ناو زیندان نەت؟ لێرە نا. لە زیندانی بەغا هەبوو نەمکێشا. بەغدا خەڵک زۆر زۆر گیراوە و زۆر ئەیکێشێ و زۆر بڵاوە. بە تەئکید. ئارە وەڵا. ئەم تاتۆیانە دوای لە زیندان کرد پێش زیندان؟ نەوەڵا تاتۆشم نەبوو هیچم نەبوو ئەو کاتە دەستم کرد بە دەرمان هەزار پلە گۆڕم بۆ خراپی نە بۆ چاکە بەس ئەم جارە تەرکی هەزار پلە گۆڕم بۆ چاکە پشت بە ئەڵڵا. ئاسەواری دەرزەکان بە لەشتەوە بەجێ ماوە؟ وەڵای نەماوە هیرۆین بێ ئەمێنێ بەس کریستاڵ نامێنێ. ئەی تۆ زانی کریستاڵ داتەڕزێنێ؟ بە تەئکید زانیم. مادەی هۆشبەرەکە دی تێک تەیا. تێکچوون چییە؟ ئەوە تێکچوونە. نەگبەتی. تۆ ئەو لەشە جوانەی هەت بووە یاریزانی ساحەی مەیدان یەکەمی زەرەرم کرد. عێراق. هەر زەرەرێکی زۆر گەورەم کرد. داواکارم هەنێ گەنجەی ئێستا ها با سەیری ئێمە بکەن ئێمە بکەن بە نموونە. نەچن بە دەوریا خراپترین شتە بەخوا قەتل بکە بەس دەرمان بکێشە لەلایەن منەوە ڕەئی خۆم زەلام بکوژە بەس دەرمان بکێشە سقە و نامێنێ نە لە دایک نە لە باوک نە لە برادەر من برادەری شخصی خۆم هەیە هی مناڵی تەلەفۆنم بۆ ئەکا بەس قەت لەگەڵما ناگەڕێ وەکو برا بووینە لە مناڵی لەبەر چی لەبەرەو دەرمانە سقەی نەماوە ئارە وەڵا. خەو بە چیاوە بینی زۆر. وەڵایی بڕۆمە دەرەوە دەرمان تەرک بووم بەس ئەوە پشت بە اللە. شەوانە خەو بینیت؟ ئارە وەڵا دوو سێ جار خەوم بینیوە. چیە خەوەکانت؟ وەڵا خەوم زۆر بینیوە. شیرینترین خەویان چیە؟ وەڵایی خەوم بینی ڕۆژێکیان ڕۆژ بوومە دەرەوە سارەی خۆم پێ بوو عایلەی خۆم هێنابۆوە ئارە وەڵا. هەموو شتی هەموو شتی زەرەرمەندەکی دەرمانە ئێستا من خۆم بڕۆمە دەرەوە دەرمان تەرکی بەم دوای دو ساڵ سێ ساڵ ببینی بەخوا نامناسی ئەڵێ ئەمە ئەوە بوو لە سجنا بەس ئێستاش زۆر قۆزیت. خوا پیر بووم ڕەسمم ببینی پێشتر ناتوان نانم نامناسی ئارە وەڵا. مەجالێک دەرفەتێک هەیە وەرزش بکەن لێرە؟ لێرە نەوەڵا. چەنێکە ئێستا نەتکێشاوە و دەرزیشت لە خۆت ناوە؟ نۆ مانگ، نۆ مانگ و دە ڕۆژ. ئەی تۆ نۆ مانگ و دە ڕۆژ بتوانی ئیتر ئەتوانی تەرکی کەی کە چویتە دەرێ وەنیە؟ وایە. ئەتوانیت وەنا؟ ئەم جارەیان ئەتوانم بەڵێ. لەبەرئەوەی لەبەرئەوەی ئەتوانم هەنێ بەرنامە دەرەکا لە تەلەفزیۆنا بۆ کۆفی و ئەمانە و هەنجێ گەنجە بینیت نایخۆن ژیانی ئەوان لەکوێ بۆ ئیستا ژیانی خۆم ببینم هەزۆر پەشیمانم. ئەڵێم من لەکوێ بووم باوکە ڕۆیس ئەمان لەکوێن. حەزە لە بازاڕ و سەواڵەکە و زۆر بیرەکەی؟ زۆریش ئارەوەڵا ئا بازاڕم نابینی بە ساڵ نەمزانی چییە دایک باوکی خۆم بە نۆ مانگ نەمبینی 200 تەلەفۆنیان بۆم کرد وتم بابە ئیشم هەیە شوکارم هەیە. تۆ ئەوەندە مەست بووی ئەوەندە. ئەی شوکارتیش نییە خۆی هەر دەرمانەکەیە جەوی تو تەواو هە بۆ خۆ پێش دەقەیە ئەی کێشی هەموو ئیشەکان حەلەکەی دوای شکستێکی هەم ئا بە خەیاڵ. ئارەوەڵا دوای کە خەبەر زەرەرم زۆرە لەلایەن دەرمانەوە زۆر زەرەرم خوارد گەورەترین زەرەرم کێشا. ئەگەر هەمووی کۆ بکەینەوە ئەو پارانەی یاوتە بە دەرمان بای چەنە بێ؟ وەڵا ئێستا دوو خانوومە بوو. پارەی دوو خانوو ئارەوەڵا سارەش بەڵێ ئاسان دەسەکەوێ؟ ئارەوەڵا ئارەوەڵا ئاسان دەسەکەوێ ئاسان دەسەکەوێ دەستمانەکەوێ نا وانییە؟ تۆ شتێکت هەیە بتەوێ بیڵێیت و من نەمپرسیبێ؟ چۆن شتێکم هەیە بەس بۆ گەنج. دەی. داواکارم لەو گەنجانە چاویان ماچەکەم لێرەوە هەنێ شت بکەن بەس نەڕۆن بەلای دەرمانە مادەی هۆشبەرەوە دی چاویان ماچەکەم ئەڵێم دەستیانیش ماچەکەم ئاساییە وەکو خۆمیان لێ نییە. بەس تۆش ئەم جارە بڕۆیتە دەرێ بڕوام پێت هەیە کە. ئەم جارەیان 100%. ان شاء اللە. 100% تەرکی یەم. ان شاء اللە بە کچەکەت شا ان شاء دەبیتەوە اللە بە ان دایکت شاء شا اللە. دەبیتەوە ان سوپاس شاء بۆ اللە. دڵسۆزیەکەت کە دەستت قسە بۆ خۆش بێ گەنجی قوربان. کورد دەکەی. ئەبێ قسەی بۆ بکەی لەبەرئەوەی خۆم گەنج بووم وەکو ئەوان بووم لە کوێ بووم کەوتمە کوێ. ان من شاء ئێستا اللە. دایک و باوکمم بینن خەفەتم بۆ خۆن. ان شاء اللە ئارەوەڵا. بە زووترین کات ئازاد دەبیت و قوربانی تەرکی دڵم. ئەکەیت. مەمنون. سوپاس.